شلون؟ والله خوش زور أرامة زيك مشي بيا عصيته وفكر ونار عفيف مشي ودل كوي. سپاس حکوومەتی هەرێمناکەی؟ سپاس حکوومەتی هەرێم دەکەم داواکاری دەکەم داواکارێکم شوشەیەک لەوەی سرژی داوە ئەویش بگۆڕێت. لێرە؟ لەو وەسەتەیە. بڕێک ئاوی ئەو بەحرەش زیاد کەن. بەحریوانێ. بڕێکی زیاد کەم بڕێک سوورە سوور. بڕێک سوورە. زانم هەندێک کاری دیکە بکەم. سرك فيلمي بقرا فيلم السينما
ئێستا وا بکەی دەبێ الله أخبر وراك زوري مالك سي زوري مالك I was